ئەمڕۆ ڕێکخراوی وادی ئەڵمانی کە ڕێکخراوێکە بایەق بە پرسەکانی ئافرەتان و یەکسانی تاکەکانی کۆمەڵگە دەدا لە پاش دڵنیابوونیان لە نەمانی دیاردەی خەتەنەکردن لە گوندی چاڵەڕەشی سربەباشێری کەلاری ناوەندی داری گرمیان لە ڕێگەی سێمینار و کۆڕەوە تەواوی گوندنشینانیان کۆ کردەوە و لە نزیکەوە خەڵکی گوندە خەیان دواند. دیارە ئەنجامی ڕێکخراوی وادی ڕوونە نەهێشتنی توندوتیژی و خەتەنەکردنی مێینێ ئێمەش بەو ئەنجامە هاتووینەتە ئەم گوندە کە ئەم گوندە بەتەواوەتی خاڵیە لە خەتەنە و توندوتیژی. دیارە لە ئەنجامی پرۆژەکانمان کە بۆ منە ئەو گوندانەی کە واز لە خەتەنەکردنێن ئێمە گوندی لە هەر هەموو گەرمیان بۆ ئەم پرۆژە تازەمان گوندی چاڵەڕەشمان هەڵبژاردە گوندی چاڕەش گوندێکە خاڵیە لە خەتەنە و توندوتیژی لە بەرامبەرە ئێمە سمیناراتیان بۆکەین لەو سمیناراتان باسی دەرونی کۆمەڵایەتی تەندروستی ئەم شتانیان بۆکەین باسی یاسا و مەسلەی FGM و ئەم شتانە لە بەرامبەریشە ئێمە پرۆژەیان بۆ ئەنجام بدەین تا ئێستا پرۆژێکمان بۆیان ئەنجام داوە و لە بەرامبەریشە لە ئێستا لە بەرنامەمان پرۆژێکی تریان بۆ بکەین. مامانێکی 70 ساڵی و گوندە دەڵێ ساڵانی پێشووتر دیاردەی خەتەنەکردن لە گوندەکەی ئەواندا بوونی هەبووە. ئافرەتانیش لەو گوندە خۆشحاڵن بە نەمانی دیاردەی خەتەنەکردن و ڕێزگرتن لە ئافرەتان. تەقریبەن 20 ساڵە خەتەنە نەماو. لە هیچ کوێ ئەی نەماو نایکەن و ئەو ساکرد دیارە ئیسە نایکەن کە توخوا بەخوا و یکسەر چۆن خۆنەواری هەیە ئەوستا نەخۆنەواری بوونی هیچ ئەرە بەخوا. وڵا پێ خۆشحاڵ نیم کارە نەما و کارێکی ناشتێن ناو گەلەکمانە بڵاو نەبێتە و باشتر بەڕاشک لایە من نەما لە زووە نەما ئەم خەتەنە چی وینە ئەتر نازام لە شوێنتر بکرێن نەکێ وەڵاش کوریە مە هیچمان نییە تەندوتیژیمان لێ ناکرێ و زۆرمان لێ ناکرێ و هەوەس خۆمان ئیشەکەین و خەتەنەکردن کە هۆکارێکە بۆ کوشتنی حەزی سێکسی لای ئافرەتان ساڵانێکە ڕوولەکەمبوونەوە دەکا ئەوەش مای خۆشحاڵی هاوڵاتیانە بە شێوەیەکی گشتی و نیوەکەی کۆمەڵگە کافرەتانە بە تایبەتی بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەبەری گەرمیان.